سەیری نمونەیەکی تر کەن برایانی بەڕێز، زەین العابدین. بۆیە پێوترە زەین العابدین، ئەمە عەلی کوڕی حوسەینە، کوڕی ئیمامی عەلی. ئەمە ئەم ئیمامە بەڕێزەیە کە لە زۆر عیبادەتیا پێوترە زەین العابدین، جوانی خواناسان. شەو و ڕۆژە پاڕایە و دوعایە کرد. تاوسی کوڕی کەیسان ئەفەرمێ، ڕۆژێک بینیم زەین العابدین وا لە لای کەعبەیە و هەر ئەپاڕێتەوە و دوعا ئەکا و فرمێسکە ڕێژێ و لەشی ئەلەرزێ. هەستی بە من نەکرد، لە دوایەوە وەستابووم ئەدوت نەخۆشە، هەر سەبرم گر وتم بزانم لێی بپرسم ئاخۆ کە نەخۆشە یان حاڵەتی، دوایی هەستم پێکرد لە نوێژایە، ئینجا هەستم پێکرد هەر دوعا ئەکا. دوعاکەی بە شێوەیەکی وا ئەکا ئەدوت ئێستا خەریکە غەرق ببێ، وا ڕووی لە خوا بوو. ڕاوەستام هەتاوەکو لە گریانەکەی وەستایەوە و ئاوڕی دایەوە، لێی چوومە نزیکەوە وتم، ئەرێ کوڕەزای پێغەمبەری نازدار عەلەیهی سەڵات وەسەلام، ئەمە چ حاڵەتێکە جەنابتی تیای؟ باشە خۆ تۆ سێ فەزڵت هەیە کە خەڵکی تر نیەتی، مەفروزە بێخەم بی لەوە. ڕووی تێکردم و وتی، چ فەزڵێکە تاوس؟ وتی، یەکەمیان ئەوەی تۆ کوڕەزای پێغەمبەری، کچەزای پێغەمبەری صلی اللە علیە وسلم. دووهەم شەفاعەتی ئەوت بەرەکەوێ. سێهەم ڕەحمەتی خوات هەیە. زەین العابدین ڕووی کردە تاوس و فەرمووی، یا طاووس إن انتسابي إلى الرسول عليه الصلاة والسلام لا يؤمنني بعد أن سمعت قول الله عز وجل فإذا نفخ في الصور فلا أنساب بينهم يومئذ. ئەمما ئەوەی کە ئەڵێی کچەزای پێغەمبەرم صلی اللە علیە وسلم ئەوە هیچ نرخێکی نییە کە خوای گەورە ئەفەرمێ کە فوو کرا بە کەڕەنای قیامەتا ئیتر هیچ نرخێک نامێنێ بۆ نەسەبیان کێ کوڕی کێیە و کێ لە کێ بووە. أما شفاعة جدي لي فإن الله علت كلمته يقول ولا يشفعون إلا لمن ارتضى. ئەما شەفاعەت و تکای باپیریشم بۆ من ئەوە خوای گەورە دەربارەی ئەوەش شەفاعەتیش ئەفەرمێ شەفاعەت بۆ کەس ناکرێ ئیلا بۆ ئەو کەسە نەبێ کە خوای گەورە لێی ڕازیە پێی ڕازیە. أما رحمة الله تعالى فهو يقول إن رحمة الله قريب من المحسنين. ئەما ڕەحمەتیش کاکە وە خوای گەورە ئەفەرمێ ڕەحمەتی خوا نزیکە لە پیاو چاکانەوە. یەعنی سەیری کەن برایانی بەڕێزم ئەم پیاو چاکە ئەم زەین العابدینە خۆی بە پیاو چاک نابینێ، خۆی وا حساب ناکا کە مستحقی ئەوەیە کە ئەو ڕەحمەتە لە میشەوە نزیک بێت، چونکە خوای گەورە فەرمێ إن رحمة الله قریب من المحسنین، لە پیاو چاکان نزیکە نەک لە من.